هونراوێکی حافزی شیرازی بە چاوکەوت نەمەتوانی بیری لێ نەکەمەوە. ئەمەوێت ئەو بیرکردنەوانەتان بۆ باس بکەم کە بە خیاڵم داهاتن و ئەم هۆنراوەیە هۆکارەکەیان بوو. ئەگەر خودا بانگێشتی ئاهەنگێکت بکات و بڵێت هەموو ئەوانەی ئەمشەو لەم هۆڵەدان میوانی تایبەتمەندی منن. کاتێک گەیشتیتە ئاهەنگەکە چۆن مامەڵەیان لەگەڵدا دەکەیت؟ بەڕاستی بەڕاستی زۆر لەوە دڵنیام کە کەس نییە لەم هۆڵەدا لەو میوانانی پاشاکە بانگێشت کراون. پلان لە گەوهەرەکان و جوانیەکانی ئەم هۆڵە بەرزتر نەبێت، چونکە هەمووان میوانی تایبەتمەندی خودان. ئەم دێڕانە زۆر سەرنجیان ڕاکێشام. بیرهێنانەوەیەکی زۆر بەچێژە کە هەموو کەسێک لەم جیهانەدا گەنج و پیر و ناو، هەر زمانێک و هەر ڕەنگێکی پێستیان هەیە، هەموویان میوانی تایبەتمەندی خودان لەم زەویەدا. زۆرجار کە لە شوێنێکی قەرەباڵغدا چەند چرکەیەک لەو خەڵکە ئاڕوانم کە لە دەوروبەر من، هەر کەسێک تایبەتمەندیەکی جیاوازی هەیە، هەمووان ڕوخساریان جیاوازە. یەکێک چاوەکانی پچووکە، یەکێک لوتێکی باریکی هەیە، یەکێک قژی کاڵە، یەکێک قژی تۆخە. بەڵام گرنگ نیە هەر یەکەمان شێوەمان چۆنە. ئێمە هەموومان میوانی تایبەتمەندی خوداین. باشە پرسارێک، چۆن پێویستە لەگەڵ میوانە تایبەتمەندەکانی دیکەی خودا مامەڵە بکەین؟ ئێستا چاوەکانت بن و قین و خەیاڵ بکە کە لەلایەن پاشاوە بانگێشتی میوانداریەکی شاهانە کراویت. چۆن لەگەڵ میوانەکانی پاشادا مامەڵە دەکەیت کاتێک دەزانیت ئەوانیش وەکو تۆ میوانی تایبەتمەندی پاشان؟ زۆر نەرمونیان و بەڕێز و میهرەبانە بیت لەگەڵیان، وانییە؟ ئەی ئایا ئێمە چۆن لەگەڵ میوانە تایبەتمەندەکانی خودادا مامەڵەمان کردووە؟ ئێمەی مرۆڤ هەموومان گوناه دەکەین. گرنگ نییە چەندێک لە کردەوە ناشینەکانی بەرامبەرەکانمان و ڕەوشتەکانیان ناڕازین، چونکە ئەوان هەر میوانی تایبەتمەندی خودان. کێیە و بۆچی بووەتە میوانی تایبەتمەندی خودا کاری ئێمە نییە. تەنها خودا خۆی دەزانێت ناوەڕۆکی هەر مرۆڤێک چۆنە. بەڵام ئەرکی سەرشانی ئێمە وەک ئیماندارێک لەم میوانخانەیەدا ئەوەیە ڕێز لە هەمووان بگرین و شایستەیی بۆ ئەم بانگێشتە خواییە بنوێنین. پێویستە ئێمە زۆر دڵخۆش بین ئەو کاتی بیرەکەینەوە کە ئێمە میوانی پاشاین. لەم بیرکردنەوانەدا بووم و بەسەر سوڕمانەوە لەوە ڕاما بووم کە ئایا منیش میوانی تایبەتمەندی خودام؟ بەڵێ، منیش بانگێشتی ئەم ئاهەنگە کراوم. باشە، چۆن لەم بانگێشتانەدا مامەڵە ئەکەین؟ بێگومان یەکەم جار سوپاسی پاشا ئەکەین کە ئێمەی لەبیر بوو بانگێشتی کردوین، وایە؟ هێندەش دڵخۆشە بین کە حەزەکەین هەمووان بزانن پاشا ئێمەی بۆ گۆشکەکەی خۆی بانگێشت کردووە. بەڵام ئایا سوپاسی خۆمان کردووە کە ئێمەی بانگێشتی ئەم ئاهەنگە پڕشادی زەوی کردو و ڕێزی لێ ناوین؟ ئایا سوپاسمان کردووە لەسەر نیامەتی ژیان و کاتە شیرینەکانمان؟ سوپاسمان کردووە لەسەر ئەو خوار نەخۆشانەی لەسەر سفرەی گەردوون ششتومانە و ئەو گفتوگۆ شیرینانەی لەگەڵ میوانە تایبەتمەندەکانی خودادا هەمان بووە؟ یان بە پێچەوانەوە زۆر لووت بەرزانەم بانگێشتکردنەمان بە گەورەیی و شکۆی خۆمان زانیوە بێ ئەوەی سوپاسی پاشا بکەین؟ کۆتا شت کە ئەم هۆنراوەیە وای لێکردم بیری لێ بکەمەوە ئەوە بوو کە ئایا من بیرمە کە پێویستە لە کۆتاییدا ئاهەنگە بەجێ بێڵم؟ ئەمە کۆتا پرسیار بوو کە لە هەمووی زیاتر ترساندمی. ئێمەی مرۆڤ هەندێک جار بەهۆی خۆشی ئاهەنگەکەوە لەبیر یەکەین کە پێویستە لە کۆتاییدا ئاهەنگەکە بەجێ بیێڵین و ماڵ ئاوایی بکەین. کێشەکە لەوەدایە کە ئێمەی مرۆڤ پلەی خۆمان لەبیر یەکەین کە تەنها میوانێکین لەم جیهانەدا و لووت بەرزانەوە بیرەکەینەوە بۆ هەمیشە لەم ئاهەنگەدا دەمێنینەوە. یەکسەر ئەوش لەبیر دەکەین کە خودا بەهۆی میری خۆی وەرەگەیداین بەشداری ئەم ئاهەنگە بکەین. ئەی ئایا پارێزگاریمان لەو شتانە کردووە کە خودا بە ئەمانەت پێیداوین؟ ئەو شتانەی کە خودا بۆ ماوەیمانەوەمان لەم ئاهەنگەدا پێیبەخشیوین؟ جەستەمان، زەویەکەمان، خۆشەویستانمان، زۆرجار شتانێکەکەین کە پێویستە نەیکەین. دژایەتیکردنی هاوڕێ میوانەکانمان بە زبری و ناشرینی وا بیرەکەینەوە کە کەس نامان بینێ و نامان ناسێ. بەڵام لە ڕاستیدا پاشا بیسەر و بینەری هەموو شتێکە. خودا بە پێیکردەوەکانمان و هەڵسوکەوتەکانمان هەڵباندە سەنگێنێ کە بانگێشتمان کات بۆ ئاهەنگێکی خۆشتری دواتر یاخود بانگێشتمان نەکات. بێگومان ئاهەنگی دواتر زۆر گەورەتر و خۆشتر و جوانترە و میوانی زیاتری تیادا بانگێشت کراوە و هەرگیز کۆتایی نایەت. ئەی تۆ پێت وایە بانگێشت دەکرێیت؟